گەرە مامۆستا سەردەمانی لەم شارە ژیاوە هەر ژناڵی ئەم شارە بووە من زۆر زۆر خۆشحاڵم کە هاتووە لە هیچ بوارێکە قسوری نەکردوە بەڕاستی مادبوونە ناسە دیارە ئەمیشە ئیشێکی قورسە جا بەڕاستی ئێمە هیچ کێشەمان هەیە زۆرێک لە خەڵکەکانمان بەشمن کامترین ئیش ئاسانە و کامترین زەحمەتی تایە ئەوە ئەگرێت ئاستۆی ئێمە کاتێکە سەنتەری پێشوەختە کرایەوە بەڕێز مامۆستا ڕۆشنیان یان دەورەی بینی کە پاش ئەوەی دەورەی بینی نەخی سلێمانی کرایەوە تا ئەمنەکەش دەچوو لە نەخی سلێمانی کرایەوە ئێمە هیچ کادرێکمان نەبوو بەڕاستی ئەو کاتە مامۆستا ئەحمەد بەڕێبەری پەروەردە بوو هیچ کادرێکمان نەبوو کەوا بتوانێت ئەو سەنتەرێ ناچار ئەمرێکیان دەرکرد بەداخستنی کە کردشمانەوە بەڕاستی یانی ئەو پێویستی بە کادرە یعنی ئێمە یەکێ لە کێشەکانمان لە سەنتەری پێشبەختە ئەڵێ بە هیچ شێوەیە وانەبێژی بۆدا نابێت ئەگەر ئەو کێشەمان بۆ چارەسەر بکرێت وانەبێژی بۆدا بنرێ هەموو گرفتەکانمان چارەسەر بەبێ ڕاهێنامان هەیە و کەسی بەتوانامان هەیە ئەمانە دەروناسیان تەواو کردووە زۆر بەتوانایش بەڕاستی ئەم یەکێکە لە کێشەی یاساییمان هەیە لەو خۆوە ئەگەر ئەوەمان بۆ چارەسەر بکرێ ئەم سەنتەرەیە ئەڵێم زۆر زۆر سەرکەوتووە بێ و بەڵام مێمە بمانەوێ مامۆسایەکی مەکتەب بەرین ئەو مامۆساکە داوامان لێکە هەسەکەی بۆ کەم بکەینەوە ئێزە ببێنەوێ خەریکی ناپەخواایکە ئەمە هەیە کێشەکە نایکەسانیوانی کەمیداکرد لە بەدەستمانە هەڵناسن بۆ کارە ئەمە ئینسانێکی لە خۆبردەیەوێ ئەمە ئینسانێکی مادونە ناسیوێ بەڕاستی ئێمە ئەمە هەیە کێشەکەمان بەنیسبەتەوەوە نەبوونی کادر گەورەترین کێشەی ئێمە ئەم خاوەن پێداویستی تایبەت و پەروەردەی تایبەت بۆ دەپێویستی کۆمەڵ ئێمە ئەبێ چینە ژێرمانسای تایبەتی نەیکێن سەرمان ڕەحەتە بەڵام وژدانمان مردبوو ئەبێ بچینە ژێرباریەوە ئەبێ هەموو هەوڵێ بکەین ئەبێ چی لە توانامانە هەیە ئەوەی کردبوومان ئەکەمە ئەبێ زیاتر بێ کۆتە تا ئێستا ئێمە نوختەیەکمان لەو بوارادان لە نوختە ماگانە دوای هۆشمارەکانی کرا توانی بنووسی یعنی بەڕاستی ئەم ئیشە ئیشێکی قورسە داوای هاوکاری لە هەموو لایەن لە بەڕێوەبەرە ڕێزەکان لە مامۆستاکان لە کۆمەڵگای مەدەنی لە ڕێکخراوەکان لە هاوڵاتیان بەڕاستی هەموو ئەبێ هەموو لایەکمان هاوکار مادەم مرۆڤین ئەبێ دەستی ئەمانە بن ئەمانە بەشێکم دەیەمە لە ئێمە جیان ناکرێنەوە مرۆڤ دۆستی و ئینسانێتی ئێمە بەوەیە چاودێری و هاوکاری ئەمانە بکەین کەواتە ئێمە نەتوانین ژیانێک پەروەردەیەکی دروست بۆ ئەمانە دروست بکەین کەواتە بەشێک لە مرۆڤایەتی خۆمانمان دەدەستاوە من سوپاسدانی هەموو سوپاسی بەڕێز مامۆستا میدیارە Thank you.